نیشتیمانی پەلەوەری نەعامە ناوچە گەرمەکان و ئەفریقایە، بەو پێیەی توانای خۆ ڕزگارکردنی لە پلەی گەرمی تاوەکو 50 پلەی سیلیزی هەیە، بەڵام ئێستا لە ساردترین ناوچەی کوردستان لە باڵەکایەتی بەخێو دەکرێت. کازم عەلی نەبی دانیشتووی ناوچەی باڵەکایەتییە لە باکووری پارێزگای هەولێر، کێڵگەیەکی بەخێوکردنی نەعامەی هەیە. کازم دەڵێ، ئەگەرچی ناوچەی ئێمە بۆ ئەمجۆرە پەلەوەرە ساردە، بەڵام بە بێچووی هێناومانن، لەگەڵ ژینگەی ناوچەکە خۆیان گونجاندووە و پڕۆژەکەش سەرکەوتوو بووە. من بیدایەتی ئەو بیرۆکەی ئەو بەخێوکردنی نەعامانە سەردانی شوێنێکم کرد لە گەرمیان ئی برادەرێک پرسیارم کرد کە ئایا ئەو نەعامە شیاوە لۆ منتیقەی باڵەکایەتی زۆر برادەر گوتیان منتیقەکە ساردە و ئەوە لە منتیقەی وێندەر بەخێو ناکرێ هەستان بە بەچکەی هێنانم لە منتیقەی خۆمان بەخێومان کرد خۆشبەختانە دوو ساڵە سەرکەوتوو بووین الحمدللە کە دەگە کەش و هەوای مەنتیقەی باڵەکایەتی و گونجاو خۆیان گونجاند و ئەلحانیش الحمدللە سەرکەوتوو بووینە. مێینەی نەعامە ساڵانە پانزە تاوەکو شێست هێلکە دەکات و هێلکەکانیان گەورەترین هێلکەیە لە جیهانی پەلەوەراندا. نێرە و مێیەکانیان بە هاوبەشی چاودێری هێلکەکان دەکەن، گۆشت و پەڕەکەشی ڕەواجی لەسەرە. وەک کازم خۆی دەڵێ، هاوڵاتیان بۆ کڕینی گۆشتی نەعامە لە ناوچە جیاجیاکانەوە سەردانی پڕۆژەکەی ئەو دەکەن. گۆشتەکەی ڕەواجی زۆری لەسەرە لە خوا بەزیادی بی الحمدللە لەبەرئەوەی گۆشتەکەی ئەوانەی نە کە هەندێک نەخۆشیان هەیە ئەوانەی گۆشتی نەعامەیە خۆن هیچ مشکیلەیان نییە بڵێ تەسیر لە نەخۆشیەکەیان بکە خۆشببختانە ڕەواجی لەسەر الحەمدللا ڕۆژانە خەڵک داوا ئەکات. خواردنی سەرەکی نەعامە ڕوەک و گژوگیایە، هەندێک جار بۆ بەدەستهێنانی پرۆتین مێروو و گیانەوەری دیکەی بچووکیش دەخۆن. بۆ یارمەتیدانی هەرسکردنی خواردنەکانیش وردە بەرد دەخوات، سەرەڕای ئەوەش بە کەمترین ئاو دەژی، بەو هۆیەوە کە ئاوی پێویست لە خواردنەکانی وەردەگرێت. نەعامە یان وشترمرغ بە یەکێک لە گەورەترین باڵندەکان لە جیهان دادەنرێتن. ئەگەرچی شوێنی ژیانیان ئەفریقیایە، بەڵام بە بێچوویی لە هەرێمی کوردستان پەروەردە ئەکرێن بۆ ئەوەی لەگەڵ ژینگەی ناوچەکە خۆیان بگونجێنن. بەرزی هەریەکەیان تاوەکو دوو مەتر و نیو دەڕواتن و کاتێک گەورە دەبن کێشیان بۆ 150 کیلۆ دەڕوات. ئازاد ئۆمراوی کەناڵی ئاسمانی پەیام.